کنفرانسێک لە بارەی نەخۆشیەکانی دڵ و کۆئەندامی هەناسا بەڕێوە دەچێت لە هەولێر کە زەردەش هەمەیە پەیامنێرمان لەوەیە زانیاریمان پێدەدات. زەردەشتم کاتت باش پێمان بڵێ کە ئەم کۆنفرانسا چەند ڕۆژ بەردەوام دەبێت. دەمبۆش لە هەولێر کۆنفرانسەکە تەندروستی بڕێوە دەچێت بە ئامادەبوونە هەفتەی پزیشکیان کورد کوپرانیاوان ژە هەولێرە نەژ پارێزگای هێندنی هەرێمە کوردستانیشی لێ بەشدارن ئارمانجە سەرەکەی ئەوە کۆنفرانسی ئەوە کو کۆنفرانسەکە زانستی تایبەتش بۆ ئەو نەخۆشێن دل و ئەندامێن تەنگە نەفەسیەیە بە هەفرا شروفەت کن و بڕێوەت بن دێ ئیرۆ سەعات تیۆنجی دەمەژمێر دوژی بەداوی وەرە تەنە یەک ڕۆژە دەخوازم وێ دەربارەیدا دکتۆرا لەیلا تاهر وەکو ئەندامی بازنە یا تەندروستی یا وێ چالاکی وەربگرن گەلو ژبوو بینەرن هەردە بەتر زەلال بکە دکتۆرا لەیلا سپاس بوو فێدەرفەتێ یعنی هەر ئارمانجە سەرەکەی یان ئارمانجی سەرەکەی ئەم کۆنفرانسە بوو بینەرن ئەگەر بەتر ڕوو بکەی کی بەخێر بن من لەیلا تاهرم سەرۆکی بازنەی تەندروستی ڕێکخراوی تاکڤین ڕێکخراوی تاکڤین ڕێکخراوێکی گەشەی مرۆیی ئامانجمان بەخۆی ئەو ڕێکخراوە سێ بازنەی سەرەکیمان هەیە تەندروستی کۆمەڵایەتی پەروەردە ئێمە ئێستا جەماعەتی ئەوانە پزیشکن لە شارەکانی کوردستانەوە هاتوون ئامانجمان لە ڕووی تەندروستیەوە پێگەیاندنی تاکی تەندروستە لە ڕووی دەرونی لە ڕووی فیزیکی زانستی لە ڕێگەی ئەو کۆمپانیەکانەوە مەسەلەن ئێستا ئەمڕۆ لە ڕێگەی کۆمپانیا ئەسترازینیکا هەڵساوین بۆ ئەنجامدانی ئەم کۆنفرانسە ئامانجمان بەگشتی بڵاوکردنەوەی ڕۆشنبیری زانستیە بۆ کۆمەلگا و حەزمان لەیەکە کۆمەلگایەکی تەندروست بێرە فیوچەر فۆر دە کۆمیونیتی ئینشاڵا یعنی کۆنفرانسەکەمان ئەو ئاواتەی هەیە ئەو ئامانجە هەیە دکتۆر لەیلا یعنی کۆنفرانسیان بەم ڕەنگانە یان بەم شێوازانە چەند گرنگن تایبەت زانستینە یعنی چەند گرنگن بۆ کۆمەلگا بۆ پزیشکەکانی کورد مەسەڵەن فەعلەن ئێمە کۆنفرانسی زۆر شتیوامان هەیە ئەلحەمدولیللا لە کوردستانە بەس ئێمە چۆنە یعنی ئێمە ئامانجمان هەیە تاک ئێستا بڕیار دەربێت تاک بێتە ناو کۆمەلگا وەکو پزیشک وەکو هەموو یعنی بوارەکان و پیشەکان بێت خۆی بسەلمێنێ بێتە لیدەری خۆی یعنی بەتایبەتی لە بواری تەندروستی خاستن ئێستا بەتایبەتی ئێستا زۆر ئاڵۆزی هەیە لە بینی تاک نەخۆش و پزیشکەکانە ئامانجمان هەیە بناسێنین بزانین کە ئەوە نییە کە ئەو هایە ئەمانەیە بزانین کە تاک تەندروست بێ بزانێ کە چۆن ئاگای لە خۆی بێ ببێ ئەوەی پێویستی بە پزیشک بێ ئەسڵان یعنی تاکی تەندروست خۆی بڕیار دەربێ لە تەندروستی خۆی ئەگەر بەحسە پرۆگرامەکان بکەی پرۆگرامەکان چۆن بەڕێوە دەچن پرۆگرامەکان ئێمە چونکە سپۆنسەرمان هەیە بە سپۆنسەر شەریکەکان سەرەتا سپیکەری خۆمان قسەکە پێناسەی بازنەی خۆمانەکە پێناسەی تاکڤینەکە دوایش سپۆنسەرەکان قسەی خۆیانەکەن و سپیکەرمانە چێرمانەکان باس یعنی سپیکەرەکان بانگ هەر یەکەو لە بواری خۆی ئێستا کاردیۆپەلمۆنەریە لە بواری خۆی باسکە یعنی زانستی محازەرەکانی خۆی ئەدات و زانست بڵاوکاتەوە خۆشە یعنی بەشداربووان ئامادە بن یعنی بزانن کە ئامانج کە چییە تێگەیشتن لە زانستە چێگەیشتنەکە چۆن استفادە بکا لەو سیمینارانە لەو کۆنفرانسانە و خۆی پێ بگەیەنە بەخێر بن سۆڤۆن ئەف کۆنفرانس یا زانستی تایبەت بە نەخۆشێن دل و ئەندامێن تەنگە نەفەسیە کو هەمی پزیشکێن لەوێ دەرێ ئامادە وکم ئاماژە پێکر ژە پارێزگایان جودا جودایان هەرێمە کوردستانیشی لێ ئامادە بوونە دە ئیرو دەمژمێر دوو نیڤرۆ بدەمە هەولێرە بداوی وەرە دە هەمان دەمێدا بەهتری هەفتەی پزیشکیشی لێ بەشدار بووی بەڵێ زۆر سپاس دەکەم زەردەش هەمێ لە هەولێرەوە لەگەڵمان